قناغین داویه ده هزاران ماموسته ایدی مفادار بن قازان جو هلگرن جوان بریاره که دمکی کرده هات نجیب جه کرن و مجار زیرتت گل برایس کاروخ عبدالله نو نرگشتی ماموسته این گره بس با اکی راست خود کدش رانید گل مدانه بحث کن برایس کاروخ گلک سپاس کوین گل مدانه هینو ماموسته این کرده بن گره بس چد بیجن گره دایوان رکارین کوزو هات نجیب جه کرن جو بی زیرتر خزمت کرنوانا ایماجه ها چی ابتایی بطیجی سرک وزیر وصاب گرمی گریده ایوان بر یاران ود که آلین پیوندی دار زود جب جب کن ایدید قناقین داویه ده من اوی خدای خوانده سالات سپاس با کرسان 24 بام در فتح سپاس با ایوی خوشویست البته ما دانشمن لگل برای سرک حکومت پیر دکتر علان پیر آگه دین که مرکارانه زیاتر لە دوو مانگی دەخانێ بەڵام بە ڕێزیان سەرۆکی حکومەت وتی ئەگەر هەرچۆنە بێ بۆی بتوانن کەمتر لە مانگێک ڕێکارەکان تاوکەن بە سپاسەوە بە هەوڵ و وجودی هەموو لایەک بەڕێز دکتۆر ئالان و ستافی وەزارەتی پەروەردە شەو و ڕۆژ زۆرجار ئێمە لە سەرخەت بووین بەڕاستی تا دوازدەی شەو لە پەیوەندیدا بوون ئەوان لە وەزارەت بن کاریان تێدا دەکرد بوو وربینیان لە لیستی مامۆستانی وانە بەشدەکەن ئەمانگاوە بەڕاستی جگای تو خوشی تنها با 38,000 گنج یا مجتمعانه نبو بلکو با 38,000 خیزان و مانبستا و گنج یا مجتمعانه در خوش کرد اما هنگاو امره کارانه که نزیکی 18 روشی خیان جگای تو خوشی بو امروش که واجو کرد لسر فرمانی سروک حکمت لدیوانی انجمنی وزیران هر امروش نردره بو وزارتی دارای عبوری سپی سی شما هفته نو امزای لسر ڕێکارەکان دەکرێت مثلاً وەزارەتی دارایی هەرێمەوە دەکرێت بۆی موچەی مامۆستانی وانەبێژ بپەسرێت ئەمە جوا دەکە بەڕاستی لەمەودوا مامۆستانی وانەبێژ لەگەڵ وەزارەتی پەروەردە موچەکانیان وەرگرت بەردەوام مامۆستانی وانەبێژ لە ساڵانی ڕابردوو گرفتیانە بوو کە موچەکانمان لە چارچێوەی خەرجیدا بوو کە هەمیشە لە دوای وەزارەتەکان بە دوو هەفتە سێ هەفتە موچەکانمان دوا دەکەوت یاخود زۆر جار بە دوو مانگ سێ مانگ بەڵام ئەم ڕێکارە ئەم هەنگاوە بەڕاستی جێگای ئومێد و دڵخۆشی 38,000 خێزان و گەنجی ئەم وڵاتی بوو ئەمە ئەوە دەلالە لەوە دەکات سەرۆک حکومەت و بەڕێز دکتۆر ئالان خەمی پرۆسەی پەروەردەیانە خەمی قوتابیان و خوێندکارانی ڕۆڵەکانی ئەم نیشتیمانە بەڕاستی ئێمە تەسەوری ئەومان دەکرێت ئەم ڕێکارانە بگاتە ناوەڕاستی وەرزی خوێندن بەڵام بە هەوڵ و کۆششی بەڕێز دکتۆر ئالان ئێمە ئاگادار بوون لە نزیکەوە بەڕاستی لە سەرخەت بووین بۆ هەر بابەت و کێشەیەك تا دوازدەی شەو لە وەزارەت دەمانەوە بەردەوام کاریان لەسەر وردبین و لیستی مامۆستایان دەکرد بەڕای سەرۆک حکومەت لە کۆبنەوەکەدا ئەمەشە بەوە دەکا مامۆستانی وانەبێژ ڕۆڵێک و گرنگێکی گەوران بینیوە لە خزمەتکردنی پرۆسەی خوێندن ئێمە لە ساڵانی ڕابردوو چ لە کێشە گرفتەکان و کۆسپەکانی بەردەم حکومەت چ لە شەڕی داعشە چ لە مەسەلەی بوونی ڤایرۆسی کۆرۆنا و قەیرانی دارایی ئابوری ڕۆڵێکی گرنگبان بینی لە خزمەتکردنی ڕۆڵەکانی نیشتیمان کە لە ساسی کۆی میلاکاتی پەروەردەمان پێکدێنە توانیمان خزمەتی ڕۆڵەکانی نیشتیمان بکەین بەردەوام بین دوای ئەو هەوڵ و ماندبوونە سپاس بەخوا هەوڵ و وجود و ماندبوونی خۆمان چنیوە بەم بڕیارەی سەرۆکی حکومەت بەڕاستی بۆ هۆی جێگای ڕەزامەندی دڵخۆشی 38,000 گەنجی ئەم نیشتیمانە بەڵێ بەڕێز کارۆخ چەند کاریگەریە بێت لەسەر دۆخی پەروەردە و کەرتی پەروەردە ئەوەی کە مامۆستای وانەبێژ هەبنە گرێبەست لە ڕووی دەرونیەوە مامۆستایانە لە ماوەی ڕابردوە بەرام ترسیان لەوە هەبوو کە مامۆستایەکی میلاک بێت و ئەم لا ببرێت بە ڕەپارەی هێشگار سۆم پێم وا بێنە جار مامۆستا هەبوو ڕەنگە لە مایەکە 10,000-15,000 پێ بڕابێت لە وتنەوەی وانەکانە بە سەرما و گەرما و هاتوچۆی دەرەوەی شار و ناو شار بەڵام کاتی ئێستا مامۆستایەکە چێتەوە هۆڵەکانی خوێندن بێگومانم لەوەی لەمای ڕابردوشدا بە دڵسۆزیەوە کارتان کردووە بەڵام پێتان وانی ئێستا دۆخەکە جیاوازترە تۆ زانی کە موچەیەکی باشترت بۆ دابینەکرێ مافت هەیە لە وادەی خۆدا موچەکەت وەرەگری مۆڵەتت هەیە و هاوینان موچەت بۆ ژمارەکرێ و کۆنێ وکو وانەبێژێک بی ئەمانە تا چەند کاریگەریە بێ لەسەر دۆخی دەرونی مامۆستایان و باشتربوونی کەرتی پەروەردە بێگومان جیاوازیەکی زۆر گەورەی هەیە ئەمە گرفتی سەرەکی لەبەردەم مامۆستایانی وانەبێژ ئەوە بوو کە بەردەوام مامۆستایان لە قەلەقی و دڵڕاوکەیی لە ترسدا دەژیان چونکە لە کاتی ڕێخستنی میلاکاتدا وە بوونی
گرانوی مامستای میلاک لمولتی نخوشی مولتی دکاتی یا خود بوی نمانی بشوانه و مامستان ازن دادران دهان نمونه محل بو مامستان بوی نبونی فراغه بوی نبونی براسی بشوانه و بوی گرانوی مامستای میلاک ده سال، هاو سال، پیان سال خزمتی ابو ناوندکی خوی بزیشتوا یکی لدست کود هر گرنکا کن اوی مامستان لروی سایکولوژی درونی و مرتاحه بمش آمده زیادی تیدا که خوی ترخان که با پروسی پرورده و فیرکنی قطابیان و خینکاران ولی روی مافو شایسته و براسی و برستان آماجه پیدا من زور جار لمنگی منگی سیده ماموسان ما با 18,000 ورگرتو لپشوی همین ده ماموسان موچکانی هم ورنده کرد بلاندوی اما براسی ماموسان همه لپشوی هم دتوانن لموضوع لگل وزارت موچکانی هم ورگرن با موچه 400-500,000 ورگرن و شد دیگر بن و لشونی خواهم بردام بن اوی که جگه در خوشش بود براسی اما ترسمان ها بود اوی که مامستان که بردام پیاندیان پیاده کرن اما لدر و شارکان لگندو دیه هتکان خزمت کن و اوی پروسی گریه بز بود من بلان ببریاری برایز دکتور علان و تی هر لشونی خواهم بردام دبن خزمتی رولکانی امن اجتماعه دکن بگو مال چلوری درونی و چلوری مفوشه ایسته و چلوری وکو مامستا اما میلاک اکین سر با وزارتی پرورده هاوشوی مامستانی میلاک امیشه اما رومان هیا مفمان هیا بلان جوازه که اویا کهوان همیشه دا مزراون اما بشه گریه بستی همیشه وات اما بشه کلا ملاکی وزارتی پرورده لاروی مافو شایسته و بلا بگو من مولتی به موچه هیا مولتی دایکاتی سالی هیا بگو من کمال اگلو مافانه هیا که لسرطای وکوانه بجی هیچی یک اگلو مافانه نبو اما انگاو براسی مامستانی وانه بش خسته قناقی تیر و چل روی درورنو و چل روی مافو و چل روی آمده کاری و با سال نوی خیوندن 2024-2025 آمده بید با بدلی که گشه و بدلی که آمده و بدلو درونی که آمده و بچه هلکانی خیوندن درز با رولکانی هم اجتماعنا بلینو گلک سپاس و پیویا خزمت کرنه که زیده تر بویوان مامستا و همیان برایز کاروخ عبدالله نو نره گرشتی مامستا انگری بس با اکی راستخو انجرانیت گلمده سپاس بو سپاس بو یوان